ئەم بەشێوەیەکی گشتی بەڵێ دنیای سیاسەت لە هەرێمی کوردستان دنیایەکی پیاوانەیە. ئەوان پارەیان لایە، هێزیان لایە، نفوذیان لایە و بڕواشیان بە بەکارهێنانی هەیە. هەرچی ژنەکانن ئەگەر لاشیان بێ زۆر بڕوایان بە بەکارهێنانی نییە و تاکی کوردی بە شێوەیەکی گشتی و حزبی سیاسیش نەیتوانێەوە بە تەواوی خۆی دابماڵێ لە عەقڵێتی پیاوسالاری لە مەیدانی سیاسەت. هەستەکەم حیزبەکەم وەکو حیزب پشتیوانیم ناکە، ڕاگەیاندنی حیزبەکەم پشتیوانیم ناکە. کاتێککە ڕوبەڕووی هێرشی ناڕەوا بمەوە داکۆکیم لێ ناکەن و هەندێک جار خۆشیان بەشێکن، یان با بڵێن کاراکتەر لە ناو حیزبەکەی خۆشم ڕەنگە بەشێک بێ لەوەی کە پەلامارە درێ. ڕوئیام نادەنێ لەوەی کە چۆن لە پەرلەمانی کوردستان. بەڵام بەهێز بووم، زۆر زۆر بەهێز بووم. ئێستا بەراوردم کەی بە ساڵێک ساڵ و نوێک پێش ئێستا ئەو پشت بەخۆبەستنە زۆر زۆر کردومی بە ئینسانێکی جیاواز و ئینسانێکی بەهێز و من سپاسیانەکەم کە بە تەنیا بە جیان. زۆر بەهێز و بەتوانایە، باوەڕێکی زۆری بەخۆیەتی، بەڕاستی سەرکردێکی سیاسی بەتوانایە، کاریزمایەکی بەرزی هەیە بۆ چارە سەرکردنی گرفت و کێشە و قەیرانەکان. من بە بەنەزیر بۆ تۆی کوردی ئەچوێ. سەرۆکی پەرلەمان شنێکی زۆر سیاسی، ئەوە زۆر زۆر گرنگە لە برەوەی کە لە هەرێمی کوردستان زیاتر سیاسەت لکێندراوە بە باڵای پیاوانەوە، بەڵام ئەو توانێ ئەو بۆچوونە بڕوێنێتەوە، گەشبینیەک بداتە شنێ.